سان دروس کراوە بۆی هەمانجی بکەن لە نێوان هەموو لایەنە پەیوەندیدارەکان. پێمان بێ ئەمڕۆ لە سلێمانی کۆبوونەوەیە، باشتر لە هەڵەبجە پێرە لە سۆران کۆبوونەوە کراوە، لە دووهۆ کۆبوونەوە ئەنجامەدرێەوە، لە هەولێریش کۆبوونەوەی خۆ ئەنجام دێ. مەبەستەکە ئەوەیە پارێزگارەکان کە ڕەیسی وەحدەی ئیدارین بە جددی لەسەر هێڵن بۆ ئەوەی کە بتوانن بە هەموو لایەکەوە ئەوەی کە هەموو کوردیە بتوانین ڕووبەڕوو بینەوە بۆیە چارەسەری بکەین، وە لە هەمان کاتیشدا ژنگەیەکی باشتر و گونجاوتر بۆ قوتابیانی کوردستان داوین کرد کە نێو ژنگەیە قوتابیان بتوانن بە ئاسوودەیی تاقیکردنەوە ئەنجام بدەن. ساڵی پار لە تاقیکردنەوەکانە جەنابتان نەزانن ئێمە بەهۆی کۆرۆنا کەوتینە مانگی تەمووزەوە، لە 25 حەوت دەستپێچی یەکەم تاقیکردنەوەمان بوو. بەڵام من دەمەوێت لێرە دووبارەی بکەمەوە سوپاسی وەزارەتی کارەبا، بەڕێوەبەری گشتی کارەبا، جەنابی وەزیر لەسەر و هەموو لایەکەوە و هەموو تیمانە ئاکەم کە توانیان کارەبا بۆ ناوەندەکانی خوێندنی ئێمە دابینکرد. ئێمە ئەزانین لە یەک کاتدا ناتوانین کارەبای ڕەیسی بدرێ بە هەموو کوردستان، بۆ ئەوەی تەجەنوبی و حاڵەتە بکەین، بۆ ئەوەی کە بتوانین لەوە دوورکەوینەوە کە شتێکی مستەحیلە کە لە یەک کاتدا ناتوانین ئەم هەموو کارەبایە بە مستەمری لە کاتی امتحانات بدەین. ئێمە کارێکی تەکنیکیمان کرد لە وەزارەتی پەروەردە. ئێمە هەموو سیستەمەکەمان سیستەمێکی ئەلکترۆنیە، ڕقەمی فیدەر و مەحاویلەی هەموو ئەو قوتابخانانەمان وەرگرتووە کە تاقیکردنەوەی تیاکە. هی هەموو قوتابخانەکانی کوردستانمان وەرگرتووە ئەوەی کە فیدەر و مەحاویلەی هەبێ. بەڵام ئەوانەی کە تاقیکردنەوەی تیاکەن ئێمە ساڵانە تەسلیمی وەزارەتی کارەبایەکە لە ڕێگەی بەڕێبەرایەتی گشتی کارەبای پارێزگاکانەوە، ئەوان لەوێ تەنسیقەکەن فیدەری کارەبایەک بۆ نمونە فیدەری ژمارە سێ، ئەگەر دەمە حاویلەی لەسەر بێ ئێمە پێویستمان بە سێ مەحاویلە بێ. لەو کاتی تاقیکردنەوەی ئەوان ئەتوانن کارەبا بدەنەوە سێ مەحاویلەی ئێمە. من ناڵم کەم و کوڕی ڕوونادا، ناڵم چونکە لە 2000 قاعایان 2000 شتێ قاعا بەسەرەوە، ممکنە لە 4-5 قاعاش گرفتی کوژاندنەوەی کارەبا، گرفتی شتداون دروست ببێت، چونکە ئەمە شتێکی مطلق نییە. بەڵام ئەگەر پار هاوکاری جەنابی وەزیری کارەبا و ئەو شارەزایی و لێهاتووی ئەو تیمانەی وەزارەتی کارەبا نەبووە، ئێمە نەمانەتوانین تاقیکردنەوەکان لە مانگی تەمووزا بکەین. جا لەوەژێم وەکو وەزارەتی پەروەردەوە ئەم ساڵ دووەم ساڵە کە تاقیکردنەوەکانمان پێشخستووە. بەڵام ئەم ساڵ هەندێک گۆڕانکاری هەیە، گۆڕانکاریەکان بۆ لیژنەی باڵا بەجێڵین، لیژنەی باڵای ڕووبەڕووبوونەوەی ئەزموونەکان کە بە ڕێز بریکاری وەزیر دکتۆر سەیوان سەرۆکایەتی ئەکات. ئەوان لەواچە خۆشم لەگەڵیان ئەوکو پاڵپشتی لەگەڵیان بم، وردەکاری هەندێک بابەت ڕوونەکەنەوە. هەروەکو ساڵانی ڕابردووە، بەڵام جیاواز لە ئەو ساڵانی کە کۆرۆنا بووە، لە ساڵانی کۆرۆنا دەنمرە بڕیار هەبووە، یعنی دۆخەکەی ئێستا گەڕاوەتەوە بۆ سەردەمی پێش کۆرۆنا. ژمارەی ئەو قوتابیانەی کە داخل بوون ئەوە ڕادەگەیەن ڕێرە لەیان لیژنەی باڵای ئەزموونەکانەوە کە مافی بەشداربوونی تاقیکردنەوەکانیان هەیە، بۆ ژمارەی هۆڵەکانتان بۆ ڕاگەیەن ڕێ. بەڵام هەتا ئەم ساتێک کە لەگەڵ بەڕێسان قسەکەم، ئەوەی کە پەیوەندی هەیە بە ئێمەوە لە وەزارەتی پەروەردە، هەمووی پەیوەندی هەیە بە ئێمەوە، بەس ئەو قسەی بۆەوە نا لە بەر پرسیارەتی دەروسی، چونکە بەشێکی هەمانجەکە کەوێتەوە سەر پارێزگارە بەڕێزەکان. بەڵام ئەوەی کە پەیوەندی لۆجستیە بە تاقیکردنەوەکان لە دانانی پرسیار و لە چاپکردنی پرسیار، لە جیاکردنەوەی هۆڵەکان، لە جیاکردنەوەی ناوی قوتابیان، لە دروستکردنی باچ بۆ هەموو قوتابی، لە دابینکردنی حاسیبە بۆ هەموو قوتابیان، کە دڵم بۆ هەموو قوتابیان، ئەمە بەشێکمان حاسیبە هەبووە، بەڵام بەشێکمان کڕیوە بە جۆرێک دەبێت هەموو قوتابیەک حاسیبەیەکی پێ بدرێت کە ئەوە مافی خۆیەتی و ئیزافەتەن بۆ زیادەشمان تامین کردووە بۆ یە گرفتمان دەبێت. هەموو ئەم پێداویستە لۆجیستیانە لە ئەوەی کە پەیوەندی بە وەزارەتی پەروەردەوە هەیە، ئێمە بە کارەکە بە تەواوەتی هەستاوین. ئەوەی پەیوەندی هەیە بۆ وەزارەتی گواستنەوە جەدوەلی خۆمان داونە تێکە لە چ کاتێک پێویستمان بە پچڕانی هێڵەکانی ئینتەرنێت هەیە. ئەوەی پەیوەندی هەیە بۆ وەزارەتی کارەباوە لیستی خۆمان حازرە کە بیاندێنێ ئێمە چ فیدەر و چ مەحاویلەیەک دەمانەوێت لە بەرواری ئیمتیحانەکان و لە سەعاتەکانیە کارەبای بۆ دابین بکرێ. ئەوەی پەیوەندی هەیە بە ئێمەوە ئەمساڵ لە هەموو ساڵێک زووتر ئێمە دەرەنجامی پۆلی 12 پێشکەشی وەزارەتی خوێندنی باڵای حکوومەتی هەرێمی کوردستان ئەکەین کە لەواچە لە دەی نۆ تەجاوز نەکا و هیچ ساڵێکیش ئەم کاتەوە نەبووە. من لێرەوە دەمەوێت دەرفەتە سوود لێوەرگرم مادام میدیاکاران لێرەن تەشریفتانە ناوە. من سوپاسی هەموو مامۆسایانی کوردستان ئەکەم، بە میلاک و بەوانە بێش، بە سەرپەرشتیارە بەڕێزەکان، بە بەڕێوەبەری قوتابخانە و یاریدەرەکانیان، هی باخچەکانی، پەیمانگاکانی سەر بە وەزارەتی پەروەردە،
تا راده یک ساله چی نوعی باش من تیپر کرد اما لدوای کورونا و گرای نو بنا و اندکانی خویندن همون روژه گیم دوامی حضوری من کرد پاو پشتی دارای من بفرمانی زنابی سروچی حکومت یرمی کردستان پاو پشتی دارای 3 میلیارد دینار من دا بنا و اندکانی خویندن که اما یکمین جاره لم کابینه بس ناوەندەکانی خوێندن ڕاستە و خۆ پاڵپشتی دارایی لە حکومەت وەرەگرن وەکو پێشینە پارەیان پێدرێ پێداویستیەکانی ناوەندەکانی خوێندن وەکو وەزارەتی پەروەردە ئەوەی کە پێمانکرا تا ملیارێک و 500 ملیۆن دینارمان بۆ سەرف کردبوون جگە لەو بودجانەی کە بۆ پەروەردەی گشتی پارێزگاکان دەرچووە هەنگاوی گەورەتر بۆ دابینکردنی پێداویستیەکان بۆ ساڵی خوێندنی ئایندە بەڕێوەیە ئێمە شێوازی تاقیکردنەوەکانمان لە ماوەی 30 ساڵی ڕابردوو لە وەزارەتی پەروەردە گۆڕی و سەرکەوتنمان تیاهێنا بەڵام بە هیمەتی مامۆسایان ئەمە شانازیە بۆ مامۆسایان شانازیە بۆ بەڕێوەبەرەکان بۆ کارگێڕی قوتابخانەکان ئەوان سەرکەوتوون وەزارەت گوێی لە بیرۆکەی ئەوان گرتووە وەزارەتی پەروەردە دەرگای واڵا بۆ بۆ یەکە بیرۆکەیەکی باشی بۆ بێ بە قسەی مامۆسایان کا بە قسەی شارەزایان کا لەلای من ئەو مامۆسایی کە لەسەر وایت بۆردەکەیە و لەسەر تەختەیە ئەوە بەلای منەوە زۆر زۆر گرنگە سنتەری پرۆسەی پەروەردە و فێرکاریە دەبێت ڕاستە خۆ جوێی لێبژیرێ لە وەزیر و لە مدیر عام و لە هەموو کەسێک زیاتر ئەو هەست بە گرفتەکانی ناو پرۆسەی پەروەردەکە بۆیە من کۆنتاکتی ڕاستە خۆم لەگەڵ هەموو ئەوانایە جۆم لێگرتوون پێشنیاریان بۆ کردوین خەمخۆرانە کە ئێمە واز لەوە بێنین تاقیکردنەوەکارمان لە مانگی نۆ بکەین دەبێت لە مانگی شەش بکەین سوودەکانیان بۆ باس کردوین سوودەکانیان قەناعەت پێکەر بووە بڕیارمان لەسەردا سەرکەوتوو بووین سەرکەوتنەکەش سەرکەوتنی ئەوان بووە لەبەرەوە ئێستا من کە قسە لەگەڵ جەنابتانەکەم ئەمڕۆ 26 ئێمە دوێنێ 26 لە پۆلی 1 لە باخچەی منداڵان هەتا پۆلی 11 ئێمە هیچ شتێکمان نەماوە لەناو وەزارەتی پەروەردە بۆ ساڵی خوێندنی ئایندە واتە هەموو شتەکان تەواو بووە ئەو قوتابی کە دەربچێت لەم یەک دوو ڕۆژە نەتایجی قوتابخانەکان ئەدرێتەوە ئەو قوتابی کە دەرچێت بە پۆلیشکە لە ئێستاوە دەزانێت دەرچووە دەتوانێت ئەم هاوینە تەمەتوع کا بە کاتی خۆیەوە دەتوانێت بچێتە گەش دەتوانێت بچێتە خولێکی زمانەوانی دەتوانێت بچێتە خولێکی مەلەوانی هاوینەکەی هەیە قەلەق نابێ گرفتی بۆ دروست نابێ ئەتوانێت پاڵپشتێکی زیاتری خانەوادەکەی لە بواری پرۆسەی پەروەردە و فێرکاری و هەر هیوایەتێکی دیکە و خانەوادەیە بۆ قوتابیە بیانەوێت جێبەجێ کەن ئەتوانێت بێنێ کەوابێ ئێمە کە ناوەندەکانی خوێندنمانە کردەوە جاران دوو ڕۆژ سێ ڕۆژ پێشەوە ساڵی ڕابردوومان کۆتایی پێهێنا لەمان جینوایە ساڵی ڕابردوومان کۆتایی پێهێنا ئێستا ئەمساڵ لە 26 ئێمە تەنها لێرەوە ڕاگەێنم بە تەنها پۆلی 12مان ماوە ئەمە گۆڕانکاریەکی نەوعی بوو لە پرۆسەیەکی کارگێڕی کرمان بەڵام ئامانجەکە تەنها گۆڕینی تەوقید نەبوو توانی وانە زیاتر لە 35 خاڵ پلانی کاری ساڵی ئایندە دابنین پلانەکانمان داناوە گشتاندنمان پێ کردووە ئەرکوو بەرپرسیارەتی هەر لایەکمان دیاری کردووە کە بەڕێوەبەر چیەکە یاریدەر چیەکە مشریف چیەکە مدیر عام چیەکە وەزیر چیەکە ڕاوێشکار چیەکە هەرچی هەموو شوێنێکمان دیاری کردووە لەگەڵ ئەوەشدا لیژنەی بەدواداچوون و متابەعەمان لەسەر ئەم بابەتانە هەمووی دروست کردووە پلانەکانمان هەتا ئەم ساتەکە لەگەڵ ئێوە قسەکەم زۆر باشە چێبڕێوە ینی بەوردی ئەمساڵ دەمانەوێت ئامادەسازی بکەن من ئێستا کە قسە لەگەڵ ئێوەکەم 21 مانگە 21 شەشە بۆ ساڵی خوێندنی نۆکە ساڵی خوێندنی نوێ کە لە مانگی نۆ دەست پێکە تا ئەم کاتە 130 کتێبەکانمان تەواو کردووە لە ماوەیەکی قیاسی کەمە تەنها لە ماوەی 20 ڕۆژە 130 هەموو کتێبەکانی ئەوەی کە ئێمە داوامان کردووە کە داوامان کردووە نزیکی 16 ملیۆن کتێبمان پێویست بێ ئەمساڵ حەسەب پێویستی کاکاتە 240 ملیۆن مەلزەمە بە زمانی ئەوانی کە لە تیباعیشەکەن لە 130 کتێبەکانمان تەواو کردووە کە ئەمە بۆ خۆی ئینجازێکی گەورەیە 28 ئێمە موعیدمان هەیە کتێب دێنە ناوەندەکانی خوێندن تەوزیعی کەن ئێمە دەمانەیە پێش ئەو بەروارەش کتێب دێنە ناوەندەکانی خوێندن ئەگەر خوای گەورەی ئینشاڵا موفەقمان کا هیچ گرفتێکمان بۆ دروست نەبێت لەبەرەوە دەمەوێت بڵێم بە هیمەتی مامۆسایان گوێیان لێگیراوە بۆچوونەکانیان پێشنیارەکانیان ئەوەی کە لە توانای وەزارەت هەبێت گوێ لە مامۆسایان دەگرێت مامۆسایان سەنتەری ئەم پرۆسەیەن بۆ بەرەو پێشچوون وە قوتابیانیش سەنتەری ئەو پرۆسەیەن بۆی کە خزمەت بکرێن و ئینشاڵا نەوەیەکی بەرهەمدار بتوانین دروستکەین بە هەموو لایەکمان من سوپاسانەکەم سوپاسی پشتگیری ڕاگەیاندنەکانەکەم دەمەوێت بە هەموو لایەکی شتان بڵێم لێرەوە لەم ڕاگەیاندانەوە ئەو خاڵە زۆر زۆر گرنگە یەکێک لەو گۆڕانکاریانەی کە ئەم ساڵ ڕوویداوە پێویستمان بە ئێوەیە وەکو وەزارەتی پەروەردە پشتگیریمان بکەن ئەوەیە ئەم ساڵ دەبێت دایکان و باوکان ئەوانەی منداڵی تازایان هەیە کە شمولەکا بە تۆمارکردن لە یەکی 2016 هەتا 31 2016 دەبێت لە 26 هەتا 26 تۆماری کەن لە قوتابخانە یان لە باخچە یان ئەوانەی لە پۆلی نۆ دەرچوندایانەیە بچنە پەیمانگا یان بچنە ئامادەیی دەبێت تۆماری کەن داواکەم ڕاگەیاندنەکان ئەم بەروارەمان
بۆ هاوڵاتیان زیاتر بۆ ڕوونکەنەوە چونکە ئێمە دەمانەوێت دوای ئەو بەروارانە سیستمی خۆمان داخین هەموو ئامادەست ئەزیەکمان هەوێ بەداتا بۆ ئەوی پێشچاوڕوونی پلانەکانی خۆمان جێبەجێکەین بە سوپاسەوە داوا لە هەموو هاوڵاتیانی کوردستانەکەم ئەوەی منداڵی هەیە کە شمولەکە بەوەی کە داخلی قوتابخانە بکرێت لە پۆلی یەکی سەرەتایی بە زمانی کۆن و یەکی بنەڕەتی بە زمانی ئێسای خۆمان لە 26/6 هەتاوەکو 26/7 دەبێ منداڵەکەی داخلکە لە قوتابخانە یان لە باخچە بۆ ئەوەی ئەو پرۆسەیە لێ دوانەکەوێ وەزارەتی پەروەردە بە جۆرەی سیستم ئەم ئیشەی کردووە ئەم ئیشە مادەی 23 لە پەیڕەوی قوتابخانە بنەڕەتی خوێندنگە ئامادەیەکانی ساڵی 2009 ئەم دەسەڵاتەی داوا بۆ وەزارەتی پەروەردە کە لە مانگی 6دا منداڵ تۆمارکە فعلەن ئێمە ئەوە دەکەین لە مانگی 6/7 منداڵ تۆمارەکەین زۆر زۆر سوپاسانەکەم تەرچیز کەنە سەر ئەو خاڵە ئەمە خزمەتکردنە بە هەموو خەڵکێک بۆ یەکە خەڵکێک نەیزانێ لە ڕێگەی میدیاوان پەیامی پێ بکە زۆر زۆر سوپاس